إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد، فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، قال تعالى: وكلا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك ولقد جاءك في هذه الحق وموعظة وذكرى للمؤمنين. وقال تعالى: فاقصص القصص لعلهم يتفكرون. تەواو بوومان لە باسکردنی شوعەیب پێغەمبەر سەلامی خوای لەسەر بێت و بەردەوامە بین لە باسکردنی ئەو پێغەمبەرانە سەلات و سەلامی خوای گەورەیان لەسەر بێت کە پڕن لە دەرز و عیبرەت، کە پڕن لە ئامۆژگاری بۆ ئەو کەسانەی کە گەرەکیانە ئامۆژگاری وەربگرن، عیبرەت بۆ ئەو کەسانەی کە گەرەکیانە فکر بکەنەوە. باسکردنی پێغەمبەران، بەڵام وتمان جارێ باسی ئەو پێنج پێغەمبەرە ناکەین کە ئولولعەزمیان پێ ئەوترێت، کە نوحە، ئیبراهیمە، موسایە، عیسایە، محەممەدە، سەلات و سەلامی خوای پەروەردگاریان لێ بێت. لە دوای باسکردنی شوعەیب برا بەڕێزەکانم ئەچینە باسی پێغەمبەرێکی تری، ئەوش ئەزانن کێیە بەڕێزانم؟ ئەوش ئەو پێغەمبەرەیە کە بە سلسلە پێغەمبەر بوون، کە ئەو پێغەمبەرەیە کە خوای گەورە و میهرەبان لە حەقیا سوڕەتێ کاملی دابەزاندووە. پرسیاریان کرد لە پێغەمبەر عەلەیه الصلاة والسلام: من ئەکرەم الناس؟ ئەی پێغەمبەری خوا، کێ زۆر بەڕێزە لە لای خوای گەورە و میهرەبان؟ قال ئەتقاهم لله، ئەوەی کە زۆر بە تەقوایە ئەوە زۆر بەڕێزە لە لای خوا. إن أکرمکم عند الله أتقاکم. نە بە عەرەبە، نە بە کوردە، نە بە تورکمانە، نە بە هیچ زبانێکە. إن أکرمکم عند الله أتقاکم. قالوا ليس عن هذا نسألك يا رسول الله، دەربارەی ئەوە پرسیارت لێ ناکەین ئەی پێغەمبەری خوا. قال فيوسف نبي الله ابن نبي الله ابن نبي الله ابن خليل الله. ئەوە زۆر بەڕێزە لە لای خوای گەورە و میهرەبان، بەڵام ئەوەی کە خیتابەکە کە پێغەمبەرە عەلەیهی سەلات وەسەلام، ئەوە خارجی قەوسە، ئەوە کەس نییە بگەیە پێی، ئەوە لەگەڵ خۆی نییە، چونکە عەلە الئیطلاق پێغەمبەر صلی الله علیه وسلم بەڕێزترین مەخلوقاتە لە لای خوای گەورە و میهرەبان. ئەوەی کە صفەتی جوانی تیا بێت، ئەوەی کەوا پێغەمبەر بێ و باو باپیرانی پێغەمبەر بێت کە پڕ لە صفەتی جوان بێت، ئەوە یوسفە، کوڕی یەعقوبە، کوڕی ئیسحاقە، کوڕی ئیبراهیمە سەلامی خوایان لەسەر بێت. وتیان ئەی پێغەمبەری خوا، دەربارەی ئەوە پرسیارت لێ ناکەین. قال فعن معادن العرب، ئەسڵی عەرەب پرسیارم لێکەن. تسألوني خيارهم في الجاهلية خيارهم في الإسلام إذا فقهوا یا إذا فقهوا، رواه مسلم. فەرمووی عەرەب بێت یا کورد بێت هەر زبانێکی تر بێ، خيارهم في الجاهلية کە هێشتا مسوڵمان نەبووە، هێشتا لە جەهالەتە، بەڵام ئەخلاقی جوانە، ڕەوشتی جوانە. بۆیە لە زۆر لە سەحابە هەبووە قەت عارەقی نەخواردەتەوە لە کاتی موشریکیشدا. ئەی فەرموو بێ عەقڵم ئەکا، چۆن من عارەق بخۆم و بێ عەقڵم بکا؟ هەر ڕەوشتی جوان بووە، قەت زینای نەکردووە، قەت سوجدەی بۆ دار و بەرد و بت نەبردووە. خیارهم فی الجاهلیة خیارهم فی الاسلام اذا فقهوا. ئەو یوسفەیە سەلامی خوای لەسەر بێت. الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم هەموویان کەڕەمن صاحب کەڕەم و ڕێزن. ئەو یوسفەیە کە خوای گەورە میهرەبان لە حەقیا فەرمێت یوسف ایها الصدیق، یوسفی ڕاستگۆ سەلامی خوای لەسەر بێت. ئەو یوسفەیە کە بەرامبەر شەهوەت، کە بەرامبەر ئارەزووبازی و بەرامبەر ئافرەتان سەبر و ئارامی گرت. قال معاذ اللە انه ربی احسن مثوای انه لا یفلح الظالمین. و هەروەها فەرمووی رب السجن احب الی مما یدعوننی الیه، پەروەردگارم سجنەکەم زۆر پێ خۆشترە لەوەی کەوا ئەو ئافرەتانە بانگم ئەکەن ئیشی فاحیشەیان لەگەڵا بکەم. وتی پەناگرمە خوای گەورە زڵەیخا من چۆن ئیشی فاحیشە لەگەڵ تۆ ئەکەم؟ ئەخە پیاوەکەی تۆ زۆر حورمەتی منی گرت، چۆن بتوانم خیانەت بکەم؟ انه لا یفلح الظالمون. کەوا ضرب اروع المثل یوسف سەلامی خوای لەسەر بێت بەرامبەر بە شەهوەت و ئافرەتان. یوسف ئەو یوسفەیە کە خوای گەورە و میهرەبان سوڕەتێ کامل دائەبەزێنێ بە ناوەی سوڕەتی یوسف. یوسف ئەو یوسفەیە کە نیوەی جوانی دنیای پێدراوە، کە پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام وەکو لە سەحیحی موسلیمدا هاتووە ئەفەرمێ کاتێ چوومان بۆ ئیسرا و میعراج لەگەڵ جیبریلا بردمی ئاسمان بە ئاسمان، لە ئاسمانی سێهەم فاستفتح جبریل، جبریل ئەیدا لە قاپی ئاسمان، فقیل من انت، کێی وا لە قاپی ئەدەی؟ قال جبریل قیل ومن معک؟ قال محمد قیل وقد بعث الیه؟ قال قد بعث الیه. کێیە وا لە دەرگادا؟ وتم جیبریلم. کەست لەگەڵە؟ وتم بەڵێ محمدم لەگەڵە صلی الله علیه وسلم. فەرمووی محمد نێردراوە بە شوێنیا؟ وتم بەڵێ نێردراوە بە شوێنە لە لای خوای پەروەردگارەوە. قال ففتح لنا، قاپی ئاسمانی سێیەمیان بۆمان کردەوە، فاذا انا بیوسف، بینیم یوسف وەستاوە، واذا هو قد اعطی شطر الحسن قال فرحب بی ودعا لی بخیر. یوسفم بینی لە ئاسمانی سێیەم نیوەی جوانی دنیای پێدرابوو. یوسف ئەو یوسفەیە کە بە زوڵم و بە ستەم کردیانە سجنەوە، شەرت نییە هەموو کەس لە سجن بێ زاڵم بێت، زۆر مەزڵوم هەیە لە سجنا، یوسف ئەو یوسفەیە سەلامی خوای لەسەر بێت کە بە مەزڵومی کردیانە سجنەوە. ثم بدا لهم من بعد ما رأوا الآیات، لە دوای ئەوەی ئەو هەموو بەڵگەیە ڕوونەوە بوو کە یوسف بەرییە، لیسجننه حتی حین، لە دوای ئەو هەموو بەڵگە و نیشانە و شاهێتیە ئەمجا کە وتیان نەخێر یوسف هەر ئەبێ بچێتە سجنەوە. یوسف ئەو یوسفەیە سەلامی خوای لەسەر بێت کە کاتێ مەلیکەکە خەوە بینێت ئەنێرێ بە دوای یوسفا دەری بکەن. وقال الملك ائتوني به فلما جاءه الرسول قال ارجع إلى ربك فاسأله ما بال النسوة اللاتي قطعن أيديهن إن ربي بكيدهن عليم. وتی پاشا بانگتەکە ئەلێ دەرچۆ لە سجن وەرە. وتی وەڵڵا دەرناچم لە سجن هەتا بەڕائەتی خۆم ئیعلان نەکەم. جا پێغەمبەر علیە الصلوة والسلام لێرە لە باسی مەدحی یوسفا لە باسی مەدحی یوسفا ئەفەرمێ من بوایم دەرەچووم، بەڵام یوسف ئەوەنە سەبری هەبوو بۆ ئەوەی بەڕائەتی خۆی دەربکا، وتی بگەڕێرەوە ئەو ئافرەتانە کۆبکەنەوە کە پەنجەی دەست خۆیانیان بڕیە، خوای پەروەردگار لە فێڵ و تەڵەکەی ئەوان ئەزانێ. کاتێ گەڕاوە بە مەلیکەکەی وت. ما بال النسوة اللاتي قطعن أيديهن إن ربي بكيدهن عليم قال ما خطبكن إذ راوتن يوسف عن نفسه قلنا حاشا لله ما علمنا عليه من سوء قالت امرأة العزيز الآن حصحص الحق الآن ظهر الحق أنا راودته عن نفسی وإنه لمن الصادقین بەڕاستی من پەلاماری یوسفم دا، من زوڵمم لە یوسف کرد، بەڵێ یوسف بەرییە. چەند ساڵە، حەوت ساڵە، ئەوەنە ساڵە لە ژوورەوە تا لە سجن بە زوڵم و ستەم لە ژوورەوە تا. یوسف ئەو یوسفەیە کە خوای گەورە و میهرەبان لە ناو سوڕەتەکەیا ئەفەرمێت، نحن نقص علیک احسن القصص، ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم باشترین قسەت بۆ باسەکەین لە قورئانە کە باسی کە باسی پێشی خۆیشی تیایە بە جوانی. بۆ احسن القصص؟ لەبەرئەوەی باسی پێغەمبەرانی تیایە، لەبەرئەوەی باسی صالحین و پیاوچاکانی تیایە، باسی مەلائیکەی تیایە، باسی شەیاتینی تیایە، باسی جنی تیایە، باسی ئینسی تیایە، باسی حەیوانات، باسی تەیر و توڕ، باسی مەلیکەکان، باسی مەمالیکەکان، باسی تیجارەتی تیایە، باسی عولەمای تیایە، باسی جوهالی تیایە، هەروەها باسی پیاوی تیایە و باسی ئافرەتی تیایە و فێڵی ئافرەتی تیایە و باسی تەوحیدی تیایە، باسی شرکی تیایە، باسی فقهی تیایە، باسی شەریعەتی تیایە. زۆر باسی تیا هەیە لە سیاسەت و لە معاشەرە و لە تەربیە و لە ئەخلاق هەمووی لە سوڕەتی یوسفا هەیە. بۆیە خوای گەورە فەرمووی نحن نقص علیک احسن القصص یا ئەوەتا احسن القصص ئەوەی کەوا زۆر ڕوون و ئاشکرا و بەیانە. ئەوەی کە باسی پێغەمبەرانی تر هاتووە لە سوڕەتەکانی تری بە جیاجیا و لە شوێنەکانی ترا، ئەوانەی کە ڕەخنەگرن لە قورئان ناتوانن ڕەخنە بگرن لەو تەفریقانە، واتە لەو شوێنانەی کە پێغەمبەران باسەکرێ بە جیاجیا، وە ناتوانن ڕەخنە بگرن لە سوڕەتی یوسفش کە سوڕەتی یوسف لە یەک شوێنێکا باس کراوە و لە یەک سوڕەتێکا باس کراوە، یا وتویانە لە سەبر و ئارامی یوسفەوە کە براکانی دوای بۆیان دەرەکەوێ ئەمجا کە بە براکانی ئەڵێت بڕۆ خوا لێتان خۆش بێت خوا لێتان خۆش بێت لەبان ئەو هەموو ئێش و ئازار و ئەشکەنجەیەوە لە براکانی خۆی خۆشە بێت. بدایەت سوڕەتەکە خودا ئەفەرمێ نحن نقص عليك احسن القصص و کۆتایی سوڕەتەکە ئەفەرمێ لقد كان في قصصهم عبرة لأولي الألباب ما كان حديثا يفترى ولكن تصديق الذي بين يديه وتفصيل كل شيء وهدى ورحمة للمؤمنين. قسەی یوسف بدایەت دەستی پێکا بە خەوێک یوسف ئەیبینێت و کۆتایی سوڕەتەکەش بە تەئویلی ئەو خەوە کۆتایی دێتە سەر سوڕەتەکەیە. یوسف سەلامی خوای لەسەر بێت خەوێکە بینێت و خەوی پێغەمبەرانش وەحیە. کاتێ دێ بۆ لای باوکی بە تەعبیری خەوەکە، اذ قال یوسف لأبیه یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین. لە کۆتایی سورەتەکەیا و لە نیهایەتی قسەکەیا، ورفع ابویه علی العرش وخروا له سجدا وقال یا ابت هذا تأویل رؤیای من قبل قد جعلها ربی حقا وقد احسن بی اذ اخرجنی من السجن وجاء بکم من البدو من بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی. بەو شێوەیە باوە گیان ئەوە تەعبیری خەوەکە بوو کە بۆتم باس کرد ها 30 ساڵ بەلە ئێساکە ئێساکە ئەوە خەوەکە هاتە دی. سوڕەتی یوسف بە کاملی دابەزی لە مەککەی مکەڕەمە دابەزی. لە دوای ئەوەی مامی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام ئەبو تالب کە زۆر یارمەتی پێغەمبەری ئەدا، کە زۆر مقەیەتی ئەکرد کە نەیەیەش کەس دەستدرێژی بۆ بکا و ئیمانشی پێ نەهاورد و بە کافریش مرد. زۆر هەوڵی دا لەگەڵیا پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام ئەی مامە یەک کەلیمەیەکم بۆ بڵێ لە قیامەت ئەیکەم بە حوجە، بەس بلێ لا الە الا اللە. ئەمجا کە وتی وەڵا ئەگەر قەومەکەم لۆمەم نەکەن لە ترس ئەوەی کە لۆمە مەکەن و چەند ساڵە من لەسەر دینی باو باپیرانم ئەنا لە ئەقڕەرت و عەینەکە یەعنی چاودڵتم ڕۆشنە کرد بەو کەلیمەیە واتە کەلیمەکەم ئەوت بەڵام چی لە قەوم و کەس و کار بکەم بە کافری مرد. لە دوای مردنی ئەبو تالب و لە دوای وەفاتی خەدیجەی خێزانی ڕەزای خوای لێ بێت کە زۆر دڵی پێغەمبەری ئەداوە صلی اللە علیه وسلم کاتێ ئێش و ئازار و ئەشکەندەیان ئەدا ئەمەها دڵی ئەداوە مەقەیەتی ئەکرد و بە ماڵی و بە نەفسی لە خزمەتیا بوو. لە دوای مردنی ئەم دوانە ئەبو تاڵب هەر مرد و خەدیجەش هەر مرد، بەڵام خەدیجە بۆ فیردەوس الاعلی، ئەبو تاڵبش بۆ ئەسفەلە سافلین، بۆ جەهەنەم. بەڵکو شەفاعەتی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام وای لێ کرد. کە لە بنی جەهەنم دەربچێ بێتە بانی جەهەنم، نەعلێکی ئاگرین ها لە پایە مێشکی لەگەڵێ ئەکوڵێ. هەردووکیانش هەر مردن. بەڵام شەتانە بەینەهم. ئەلەو کاتەیە زۆر دڵی سەغڵەتە پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام. ئەچێ بۆ تائیف. لە تائیف ئەگەڕێ ئەرێ کەسێک نییە داڵدەم بدا بۆ ئەوەی ئەم کەلیمە عەزیمە بڵاو بکەمەوە، لا الە الا اللە بڵاو بکەمەوە. کەسێک نییە مقەیەتیم بکا، کەسێک نییە داڵدەم بدا. ئەچوو بانگەوازییە کرد لەوێ بەردبارانیان کرد. پێغەمبەر صلی اللە علیه وسلم شێتیان تیا بەردا، پای موبارەکی زامدار بوو، خوێن بەناو پێڵاوەکەیا ئەهاتە خوارەوە. چەند ڕۆژێک لە تائیف بوو ئیسفادەی نەبوو دەریان کرد. ئەلەو کاتەیە کە دێتەوە دڵی زۆر سەغڵەتە، پێش ئەوەی بچێ بۆ ئیسرا و میعراج خوای گەورە و میهرەبان سوڕەتی یوسفی بۆ داگرێ. الف لام را. چ دڵدانەوەیەکە یوسف، سوڕەتی یوسف بۆ پێغەمبەر علیە الصلوة والسلام. بەڕاستی دڵی پێغەمبەری داوە علیە الصلوة والسلام کە ئەم پێغەمبەرە نازدارە چەنێ ئەزێتی خوارد، چی لە دوورکردنەوەی لە باوکی، چی لە ئەزیەتدانی براکانی بۆی، چی لە فیتنەی ئەو ئافرەتە چۆن ئەزیەتی دا، چی لەو چەند ساڵەی کە لە سجنا بوو، لە پاشاندا سوڕەتەکە بە شتێکی تر ئەگەڕێتەوە، زۆر بە سەرکەوتن و زۆر بە جوانی ئەگەڕێتەوە، دڵی پێغەمبەری داوە علیە الصلوة والسلام. بۆیە لە ئاخری سوڕەتەکەیا ئەفەرمێت، حتی اذا استیأس الرسل وظنوا انهم قد کذبوا جاء امرنا فنجی من نشاء ولا یرد بأسنا عن القوم المجرمین. ئەمە دڵدانەوەیە بۆ پێغەمبەر علیە الصلوة والسلام کاتێ پێغەمبەران مەیوس بوون لە قەومەکەیان ئیستفادەی نەبوو و بەدرۆیان خستەوە، ئەمری ئێمە هات ئەی پێغەمبەر علیە الصلوة والسلام، عەزابی ئێمە هات ئەو شارە ئێرانەکەین، کەس ناتوانێت بەردەم و عەزابەش بگرێت. فنجی من نشاء، و ئەو کەسانەی کە ئیماندارن و پێغەمبەرانن سەریان ئەخەین، سەرکەوتوویان ئەکەین. بۆیە ئەمە دڵدانەوە بوو بۆ پێغەمبەر علیە الصلوة والسلام کە لە شاری مەککەدا عەزێتیان ئەدا و لێیان ئەدا و ئیهانەیان ئەکرد و جوێنیان پێ ئەدا، نەیانهێشت ئەو دینە بڵاو بکاتەوە. سیانزە ساڵ لە شاری مەککەدا هەر بە قەومەکەی ئەموت ئەی قەومەکەم بڵێن لا الە الا اللە ڕزگارتان ئەبێت. بۆیە یوسف سەلامی خوای لەسەر بێت لە قسەی یوسفا تەقریبەن سێ مەرحەلە تێپەڕەکە، سێ خەم و خەفەت و سێ میحنەت دوای ئەمانە ئەگۆڕێت، ئەم میحنەتانە خوای پەروەردگار ئەیگۆڕێت بە بەخشین و بە بەرەکەت و بە چاکە بۆ یوسف. یەکەمیان فێڵی براکانی یوسف بۆ یوسف، دووهەمیان ئەو ئافرەتە کە لە قەسرەکەیا بوو، فیتنەی ئەو ئافرەتە، سێهەمیان چوونە ژوورەوەی بۆ سجن. بەڵام یوسف سەبری گرت، یوسف تەقوای خوای هەبوو، یوسف لە عەبدەکانی خوا بوو کەوا زۆر موخلیس بوو، بە سەبر و بە تەقوا هەمووی گۆڕی بە چاکە خوای پەروەردگار. یەکەم لە سجن دەری کرد، دووهەم کردی بە کردی بە ڕەئیسی وڵات، سێهەم هەموویانی کۆ کردەوە لە بەین باوکی و براکانیشیا. بۆیە بەم شێوەیە سوڕەی یوسف دەستی پێ ئەکات. با بزانین مەرحەلەی یەکەم چۆنە لەگەڵ براکانی و قسەکەی چۆن چۆنیە. أقول ما سمعتم وأستغفر الله العظيم لي ولكم. الحمد لله رب العالمين له الحمد الحسن والثناء الجميل وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له يقول الحق وهو يهدي السبيل وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، میحنەتی یەکەم فێڵ و تەڵەکەی براکانی یوسف بۆ یوسف سەلامی خوای لەسەر بێت. اذ قال یوسف لأبیه یا ئەبەتی، زۆر بە ئەدەبەوە زۆر بە ئیحترامەوە یا ئەبەتی، ئەم وشەیە زۆر هاتووە لە قورئان، ئەمە دەرز و عیبرەتێکە بۆ ئەو کەسانەی بۆ ئەو منداڵانەی کە لەگەڵ دایک و باوکا چۆن قساکەن، یا ئەبەتی ئەی بابە گیان، زۆر بە شێوەیەکی جوان، یا ئەبەتی ئینی ڕەئەیت ئەحەد عەشەرە کەوکەبەن والشەمس والقەمەر، ئەی بابە گیان بینیم یانزە ئەستێرە لە ئاسمان دابەزین، خۆر و مانگش، والشەمس والقەمەر، جارە پێشەکی باسی شەمسەکە واتە دایکم، ئەمجا کە قەمەڕ ئەمجا کە باوک، بۆیە حەقی دایک دائیمەن زیاترە لە حەقی باوک. بۆیە خوای تەعالا شەمسی پێشخست لە قەمەڕا. وتیان ئەی پێغەمبەری خوا کێ هەیە کەوا مستەحەقی ئەوە بێ و زۆر هاوڕێتی بکەین و چاکە بکەین لەگەڵیا؟ فەرمووی دایکت. وتم کێی تری ئەی پێغەمبەری خوا؟ فەرمووی دایکت. وتم کێی تری؟ فەرمووی دایکت. وتم کێی تری؟ فەرمووی باوکت. ئەمجا باوکت. والشمس والقمر رأيتهم لي ساجدين. باوە گیان خەوێکی ئاوام بینیوە. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك. ئەی کوڕە شرینەکەم خەوەکەت لای براکانت باس مەکە. فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. شەیطان عەدووە بەڕاستی زۆر عەدووە بۆ ئینسان. نەکەی خەوەکەت لای براکانت باسکەی دوای فێڵ و تەڵەکەت بۆ نەنەوە. وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. پەروەردگارت تۆ هەڵەبژێری ئەی کوڕم، تۆ مەکانەتێکی زۆر بەرز و گەورەتە بێ، تۆ ئەبی بێ پێغەمبەر، تۆ شوێنێکی زۆر بەرزتە بێ لە دنیا و لە قیامەت. یجتبیک ربک، وە فێری تەعبیری خەو خەوتەکە، کەسێ خەو ببینێ ئەتوانی تەعبیری بکەی زۆر بە جوانی، و ئەتکا بە پێغەمبەر. ئەو نیعمەتە کە ڕژا ئەڕژێنێتە بان تووە چۆن ڕژانێ بان باو باپیرانی خۆتشە. ئا بەم شێوەیە باوکی ئاوا نەسیحەتی کوڕەکەیەکە. بەڵام ئەم برایانەی یوسف کە لە دایکێکی ترن، یەعقوبی باوکیان سەلامی خوای لەسەر بێت زۆر ئیهتیمامی دا بۆ یوسف، مەحەبەتێک خۆشەویستییەک کە لە دڵەوە بوو، نەک لە قسمەت و لە شتی ظاهیریە. بەرامبەر بە مناڵەکان عەدالەت بوو. بەڵام زەلامی وا هەیە، کەسی وا هەیە منداڵە بچکەڵەکەی زیاتر خۆش گەرەکە، یا منداڵێکی زیاتر خۆش گەرەکە لەبەر سیفەتە جوانەکانی. کوڕێکی خەریک عارە خواردنەوەیە، شەو نایەتەوە، ئینسانێکی خراپە، کوڕێک شێ خەریکی تاعەت و چاک و بە ئەخلاق و بە حورمەتە، ئەمەی زیاتر خۆش گەرەکە، لە دڵەوە زیاتر مەیلی بۆ لای ئەمەیە. بۆیە براکان یوسف ئەمەیان لە دڵ گردبوو، بۆچی باوکمان زیاتر یوسفی خۆش گەرەکە، بۆچی هەر لە دەور یوسفە، یوسف لە خۆی ناکاتەوە؟ چونکە باوکی یەعقوب ئەیزانی ئەمە ئەبێتە پێغەمبەر، ئەمە سیفەتی جوانی تیا هەیە. بۆیە فەوائید ئەوەیە دروستە ئینسان کەس و کاری خۆی ئاگەدار بکاتەوە لەوەی کە بترسێ لە هەندێک کەس کە لێی بترسێ، چ لە چاونەفەس بێت چ لە حەسوودی بێت، ئا لەو شتانە هەندێ جار دروستە ئاگەداری کەسوکاری خۆت بکەیتەوە لەو کەسانەی کەوا جێی ترسناکن. دووهەم، هەندێ جار دروستە خودا نیعمەتێکی پێت بەخشی بیشاریتەوە، خۆی لە ئەسڵا نیعمەتی خوا ئەبێ ئیظهار بکرێ، بەڵام هەندێ جار هەندێ نیعمەت هەیە دروستە بیشاریتەوە لەبەرئەوەی بترسی لەوە بترسی کە کەسێ حەسودیت پێ ئەبا. پێغەمبەر علیه الصلاة والسلام ئەفەرمێت استعینوا علی انجاح الحوائج بالکتمان فإن كل ذی نعمة محسود. لە صحیح الجامع هاتووە 943، ئەفەرمێت یەعنی هەوڵ بدەن وا بکەن هەندێ شتتان هەیە کەتمی بکەن، ئاشکرای مەکەن لە ناو خەڵکیە، لەبەرئەوەی هەموو کەسێک کە خودا نیعمەتی پێی بەخشی خەڵکی هەیە حەسوودی پێ ئەبا، خەڵکی هەیە حەسوودی پێ ئەبا. خاڵێکی تر لەوانە یەعقوب سەلامی خوای لەسەر بێت تەعبیری خەوی زۆر بە جوانی ئەزانی، بۆیە تەعبیری کوڕەکەی خۆی کرد یوسف کە ئەبێتە پێغەمبەر و کە شوێنێکی مەنزیلەتێکی زۆر بەرز و چاکێ بێ. خاڵێ تر لەوانە کەسێ خەوێکی بینی بچێ بۆ لای کەسێکی عالم یا کەسێکی ناصح، کەسێکی خۆشەویستی خۆی خەوەکەی بۆ باس بکا. پێغەمبەر علیه الصلاة والسلام ئەفەرمێت ان الرؤیا تقع علی ما تعبر فإذا رأى أحدكم رؤيا فلا يحدث بها إلا ناصحا أو عالما. لە سلسلە صحیحە ژمارە 120. کەسێ لە ئێوە خەوێکی بینی، چونکە تەعبیری خەو بەوە بەوە لە یەکەدرێتەوە کە لە یەکداوە بەوە ئەدێتە دی، مقەیەت بن خەوەکانتان لای هەموو کەس باس مەکەن، ئەگەر کەسێ لە ئێوە خەوی بینی با باسی نەکا ئیلا لای کەسێکی ناصح یا عالم، کەسێکی لە خواترس، بۆ ئەوەی بتوانێت تەعبیری خەوەکەی بە جوانی بۆ بکا، چونکە زۆر جار لەسەر تەعبیری خەوەکە خەوەکە ڕووئەدا. وکذلک یجتبیک ربک، ئەمش. ئەوەیە کە خوای پەروەردگار هەڵتەبژێرێ. لقد كان في يوسف وإخوته آیات، بە تەئکید باسکردنی یوسف و براکانی زۆر بەڵگە و نیشانەی گەورە گەورەی تیا هەیە. للسائلین، بۆ ئەو کەسانەی کە پرسیارەکەن، بۆ ئەو کەسانەی کە پرسیارەکەن. لقد كان في يوسف وإخوته آیات للسائلین إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفی ضلال مبین. بەڕاستی ئەمە جێی داخە کە باوکمان زیاتر یوسف و براکەی خۆش گەرەکە لە ئێمە، ئێمە زۆرترین، ئێمە یانزە کەسین ئەوان دوو کەسن، بۆچی یوسف و بنیامینی زیاتر خۆش گەرەکە؟ بەڕاستی باوکمان زۆر لە تاریکاییە، وەک بڵێی چۆن ئەڵێ جێی ئەوە نییە کە ئاوا فکرەکاتەوە. هەڵسن موئامەرەیان کرد کە چ بکەن، کارێ وا بکەن کە باوکیان ڕوو بکاتە ئەم برایانەی ترشی. وتیان اقتلوا یوسفە. حەسوودی وای لێیان کرد کە بچن یوسف بکوژن. اقتلوا یوسف یەکەم، او اطرحوه ارضا، یا ئەوەتا لە شوێنێکی زۆر دوورا فڕێی بدەن، ئەو کاتە یخل لکم وجه ابیکم، ئەو کاتە دەموچاوی باوکتان ڕوو ئەکاتە لای ئێوەش و ئێوەشی خۆش گەرەک بێت ئەگەر یوسف بکوژن یا لە شوێنێکی دوور فڕێی بدەن، یخل لکم وجه ابیکم، ئەو کاتە باوکتانش عەینەن ڕوو ئەداتە ئێوە و ئێوەی زۆر خۆش گەرەکە بێ وەکو یوسف. وتكونوا من بعده قوما صالحین، لە دوای ئەوە تەوبە ئەکەین کە یوسفمان کوشت یا لە شوێنێکی دوور فڕەمان دا، لە دوای ئەوە تەوبە ئەکەین ئێمە ئەبینە قەومێکی زۆر چاک. لە دوای ئەوە ئەبەم شێوەیە براکانی یوسف ئیجتیماعیان کرد، تەجەموعیان کرد لەسەر ئەم موئامەرە پیسە کە بەرامبەر بە یوسف بکەن، بەڵام ئەوان تەوبەکەیان پێش تاوانەکە خست، هێشتا تاوانەکەیان نەکردبوو، وتیان ئەگەر واش بکەین وتکونوا من بعده قوما صالحین، تەوبە ئەکەین و خوا لێمان قەبوڵ ئەکا و ئەبینە بە پیاو چاک. بەڵام لە ئەسڵا ئەمە تەوبە نییە. تەوبە کاتێک ئەبێ کە تو بە نەزانی یا شەیتان پێت بکا یا نەفست لە ناکاوێکا تاوانێکت کرد، لە دوای تاوانەکە تەوبە بکەی، نەک هێشتا نە تاوانەکەت نەکردووە تەوبەکە حازر کەی. ئەها شەیتان بۆ ئەوەی ئیشەکەیان بۆ بڕازێنێتەوە، کاکە خۆ چی ئەکەین؟ ئەیکوژین یا فڕێ ئەدەین لە شوێنێکا، ئەو کاتە تەوبە ئەکەین خوا تەوبەکەمان لێ قەبوڵ ئەکا. لە ئەسڵا ئەمە تەوبە نییە. بۆیە زۆر کەس پرسیار ئەکا مامۆستا وام کردە چی بکەین؟ پێش ئەوەی وا بکەی پرسیار بکە. یا زۆر کەس هەیە شەیتان ڕێی بۆ خۆش ئەکا بۆ ئەوەی وەحی بۆ ئەنێرێ شەیتان، کاکە دە شتە چیە تو بیکە، خوا کەریمە تو بیکە، خوا ئەرحەم الراحمینە، دوای تەوبەیە بکە و خوا لێت خۆشە بێت. بۆیە داواکردنی تەوبە زۆر قورسە بەڕاستی، کێڵێ خوا تەوبەکەت لێ قەبوڵەکا تو ئەو تاوانە ئەکەی، بەڵام تەوبەکردن بەم شێوە نییە. قال قائل منهم، یەکێ لە براکان یوسف وتی لا تقتلوا یوسف، ئێوە هەر ئەگەر واکەن. قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين. ئێوە ئەگەر هەر فاعلن هەر وا ئەکەن ئەکەن، وەرن بابە یوسف مەکوژن، بابە کوشتن تاوانە گەورەیە، وەرن فڕێدەینە ناو بیرێکەوە. يلتقطه بعض السيارة، قافڵەچیەکان دێن لەم دەشتە ئەیبەن لەگەڵ خۆیانە، ئەو کاتە دووری خەنە و یا ئەوەتا لە ناو بیرەکە چی بەسەرا دێ کەیفی خۆیتی. هەموویان ئیتفاقیان کرد لەسەر ئەوە کە یوسف بخەنە ناو بیرەکەوە. هاتن بۆ لای باوکیان وتیان یا ئەبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون أرسله معنا غدا يرتع ويلعب وإنا له لحافظون. بابە گیان لەگەڵمانە یوسف بنێرە، بابێ لەگەڵمانە وازی بکە، هەر ها لەگەڵ تووە لە ماڵەوە، ئێمەش لەگەڵ خۆمانە ئەیبەین لەو دەشتە وازی ئەکەین، بۆ خۆمان لەو دەشتە ئەبین، یوسف لەگەڵمانە بێ، ئێمە ناسحین بۆی، ئێمە مەقەیەتی ئەکەین. ئا بەو شێوەیە ئەم شێوە قسانەیان کرد بۆ یەعقوبی باوکیان، بەڵام باوکیان یەکەم وشە قال إني ليحزنني أن تذهبوا به، بەڕاستی من جێی خەفەتم، جێی خەفەت ئەبێت، أن تذهبوا به، هەر ئەوەنە یوسفم لێ دوورەوە بکەن من خەف و خەم و خەفەت دامەگرێت، هەر دوورەوەکردنی یوسف لە من. خەم و خەفەت دامەگرێت. ليحزنني أن تذهبوا به، ئەمە یەک. دووهەم وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون، لەوەش ئەترسم کە بیبەن لەگەڵ خۆتانە گورگ بێ بیخوا، ئێوە غافڵ بن، چونکە یوسف مناڵە لە ئێوە مناڵترە، گورگ بیخوا من چی بکەم؟ ئەمجا ئەوانش لە وڵامدا وتیان، باوە گیان ئێمە ناسحین، باوە گیان ئێمە حافظین، باوە گیان ئەگەر گورگ بیخوا إنا إذا لخاسرون، ئێمە لە خەسارەتمەندین، ئێمە عەسابەیەکین، ئێمە دە دوانزە کەسین، چۆن ئێلین گورگ بیخوا؟ زۆر قسەیان کرد و بەو شێوە یەکەم خطوەیان ئەمە بوو لەگەڵ باوکیا، بەڵام حیکمەتی خوای پەروەردگار وایە دیارە باوکی دڵی نەرمە بێ یوسف لەگەڵیان ئەنێرێ. موفەسرین ئەفەرموون هەر ئەوەنە یوسفیان لە چاو باوکی دوورەوە خست دەستیان کرد بە لێدان و بە جوێندان و ئەزێدانی یوسف. تەنفیزی ئەمرەکەیان کرد. فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب، هەموویان جەمعیان کرد بە لێدان، بە کوشت، یعنی بە ڕەزیلکردنی، بە جوێندانی. یوسفیان بەستەوە بە حەبلێک دایانگردە ناو بیرێک، دەستی بۆ ئەم براکەی درێژ دەکرد ئەوەکە لێدا، دەستی بۆ ئەو براکە بۆ خاتر خوا بۆم کە ناو بیرەکەوە ئەو براکەی تری لێدا، دەستێ کرد بە بەردەوە بە دار ئەیانداوە بان دەستیا بۆ ئەوی بەرەوە بێ بە ناو بیرەکە، هەتاوەکو لە نیوەی ڕێگای بیرەکە حەبلەکەیان بڕی و یوسفیان کردە خوارەوە. یوسفیان کە کردە خوارەوە، بەڵام یوسف خوای گەورە و میهرەبانی لەگەڵە. ئەلەو کاتەیە خوای پەروەردگار وەحی بۆ ئەنێرێت. فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا في حالهم هذا. یوسف مەترسە ئێمە لەگەڵتین و ڕۆژێک دێت ئەم کارەساتەیان بۆ باسەکەی. لتنبئنهم بهذا وهم لا يشعرون، و ئەوان شعورش ناکەن. بەڵێ خوای گەورە و میهرەبان وەعدەکەی جێبەجێ کرد. کاتێ براکان یوسف دێن بۆ لای یوسف، قال هل علمتم ما فعلتم بيوسف إذ أنتم جاهلون، ئایا ئاگاتان لە خۆتان نەبوو کاتێ ئێوە لە جەهالەتا ڕۆژێک بوو کە یوسفتان گرد و بەستانەوە و کردتانە ناو بیرەوە و لێتانەدا و جوێنتان پێدا. وأوحينا إليه لتنبئنهم بأمرهم، بەڵێ أنبأهم بهذا الأمر، پێیانی وت قال هل علمتم ما فعلتم بيوسف إذ أنتم جاهلون قالوا أئنك لأنت يوسف، حاڵەکەی پێیان وت یوسف. دووهەم وبعدم شعورهم وجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون، بەڵام شعوریان نەبوو ئەوە یوسفە. وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا، بەڵێ أنبأهم بأمرهم هذا وهم لا يشعرون، بەڵێ وهم لا يشعرون. کاتێ ئەچنە ژوورەوە بۆ لای یوسف، یوسف ئەوانە ناسێ و بەڵام ئەمان شعور ناکەنەوە یوسفە، ئەوان یوسف ناناسن. لە دوای ئەوەی کە یوسفیان ئیهانە کرد و لێدان و یوسف لەبان بەردێک بوو لە ناو بیرەکەدا و چەند ڕۆژێک ماوە الله أعلم، دەمە و ئێوارە کاتێ خۆر ئاوا ئەبێت بۆ ئەوەی تاخیر بن، یعنی زۆر بە دوایە گەڕاوین، قەمیسەکە لەبەر یوسفدا ئەکەنن، تەیرێکە کوژن هەنێ خوێن ئەدەن لە قەمیسەکە، ئەگەڕێنەوە بۆ لای پێغەمبەرێک کە باوکیانە ڕیش سپی، چۆن عەزێت، چۆن عەزێت ئەو باوکە ئەدەن، چۆن عەزێت ئەو ڕیش سپیە ئەدەن کە پێغەمبەرشە، بۆ عقوقی باوکتان ئەکەن، بۆ وا لەم برایەتان ئەکەن. بەڵێ ئەمە هەمووی ئیشی شەیطانە بەڕاستی. ئەگەڕێنەوە بۆ لای باوکی وەجاءوا أباهم عشاء يبكون، بەڵام فرب باک، بەڵام لا يغرنك بكاء المتظلم فرب باک وهو ظالم. گریانی ئینسانی ظالم مەغرورت نەکات، چونکە زۆر جا هەیە ئینسان ظالم شەو ئەگریێت. وجاءوا أباهم عشاء يبكون، دەمە و عیشا هاتنەوە بەلای باوکیان ئەگریێن، باوکی پێغەمبەر یەعقوب بەردەمیان ئەگرێ، چیتانە کوڕم بۆ ئەگرێن؟ ئەی کوا براکەتان؟ کوا یوسف؟ قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب. باوە گیان وەڵا وازیمان نەکرد، یوسفمان لای کەلوپەلەکان دانابوو، کاتێ بەرمان کردە دواوە یوسف پارچە پارچە بووە بەدەم گورگێکەوە خواردیەتی و بەڵام وما أنت بمؤمن لنا ولو كنا صادقین، خۆ تۆ بڕوامانش پێ ناکەی ئێمە هەرچەندێ ڕاستگۆ بین. تو خۆ خۆت وتت گورگ ئەترسم گورگ بیخوا، گورگ خواردی، سوێنیان بۆیە خوارد و قسەیان بۆیە هاوردەوە، بەڵام خۆ باوەڕمانش پێ ناکەی، چونکە تۆ لە ئەوەڵا وتت گورگەی خوا. وجاءوا على قميصه بدم كذب، قەمیسەکەیان بۆی هاورد بە خوێنێکی درۆ، خوێنی یوسف نییە. قال بل سولت لكم أنفسكم أمرا، بەڵام شەیتان نەفسی ئەمارە بالسوءتان وای لێتان کرد کە یوسف وا لێ بکەن. من قەناعەتم نییە بەو قسانەی ئێوە، نەخێر گورگ یوسفی نەخواردووە، بەس چیتان لێی کردووە نازانم. ئەو کوڕەتان ئەوەنەم ئەوەنە هەوڵ و تەقەلاتان ئەوە بی ئەو کوڕە لە من بکەن. بەو شێوەیە واللە المستعان علی ما تصفون، پەنا و پشتم خوای پەروەردگار بێت لەسەر ئەو بوهتانەی کە ئێوە ئەیکەن بۆ یوسف، لەسەر ئەو قسە بەتاڵانەی کە ئێوە بەرامبەر بە یوسف ئەیکەن. بەڵێ یەکەم میحنەت ئەوەیە لەم قسەیە کە یەکەم میحنەت میحنەتی براکانی، فێڵ و تەڵەکەی براکانی بۆ یوسف ئەوەیە لە باوکیان دووریان خستەوە، ئەمە تاوانێک. دووهەم فڕێیان داوە ناو بیرێکەوە بە لێدان، ئەمە دوو. بۆیە فەوائیدی ئەم ئایەتانە یەکەم سەبەبە کەوا وا لە یوسف بکەن ئەوش حەسوودیە، هەر حەسوودی وای لێیان کرد کەوا چی بکەن؟ ئاوها لە یوسف بکەن. و هەر حەسوودی و تاوان وای لێیان کرد کە بچن یوسف بکوژن، و هەر حەسوودی وای لێیان کرد کە ئەزیەتی باوکی بدەن، و هەروەها بە باوکی بڵێن باوە گیان تۆ لە سەرلێشێواوی، ان ابانا لفی ضلال مبین. هەر حەسوودی و تاوان بوو کە ئاوا بەینی خۆشەویستی لە یەک جیاوە کرد، وەکو پێغەمبەرە فەرمێ صلی الله علیه وسلم خیار عباد الله الذین اذا رؤوا ذکر الله، باشترین عەبدەکانی خوا ئەوەیە کە بینیت خوات بێتەوە فکر، هەر بینیت خوای گەورەت بێتەوە فکر. و شرار عباد الله، خراپترین عەبدەکان لەلای خوا المشاؤون بالنمیمە، ئەوەی قسە دێنێ و قسە ئەبات، المفرقون بین الاحبە، کە بەینی دوو کەس تێکەدا، بەینی دوو خۆشەویست تێکەدا. بەڵێ براکانم هەر حەسوودی بوو کە یەکەم مەعسیەت لەسەر زەوی کرا، اذ قال ربک للملائکة اسجدوا لآدم فسجدوا الا ابلیس ابی واستکبر وکان من الکافرین. هەر حەسوودی وای لە ئیبلیس کرد کە سوجدە بۆ ئادەم نەبات، هەر حەسوودی وای لە قابیل کرد کە هابیلی برای بکوژێت، ئەوە هەمووی حەسودی بوو. هەر حەسودی وای لە یەهود کرد کە خوا گیانە فەرمێ لە حەقیانە ود کثیر من اهل الکتاب لو یردونکم من بعد ایمانکم کفارا حسدا من عند انفسهم ان یحسدون الناس علی ما آتاهم الله من فضله. بەڵێ براکانم، و پێغەمبەر علیه الصلاة والسلام ئەفەرمێت لا تحاسدوا، و خوای گەورە و میهرەبان ئەمرمان پێکات بڵێن قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات فی العقد ومن شر حاسد اذا حسد. خودا پەنا بە تۆ ئەگرین لەو کەسانەی کەوا حەسوودن و حەسوودیمان پێ ئەبەن. بۆیە هەر شوئمی مەعاسی وای لێیان کرد کە بچنە سەر ئەم تاوانانە. وە هەروەها با باش بزانین وتمان شەیتان ان الشیطان للانسان عدو مبین، وە هەروەها بەو شێوەیە ئاوایان لە یوسف کرد، یەکەم میحنەت لەگەڵ براکانیا. و بۆ خوتبەیەکی تری ان شاء الله ئەچینە سەر باسی میحنەتی دووەم. ان الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. یا ربی خودایە لە گوناهەکانمان خۆش بیت، یا ربی خودایە ئاخر خێرمان بکەی، یا ربی خودایە بە کەلیمەی لا اله الا اللە لە دنیادا دەربچین، یا ربی خودایە بەر شەفاعەتی پێغەمبەرمان بکەی صلی اللە علیه وسلم، یا ربی خودایە بە دەستی موبارەکی لە ئاوی حەوزی کەوسەر ئاومان بداتێ، یا ربی خودایە ڕەحم لە دایک و باوکانمان بکەی، خوایە گیان ئەوانەی زوندون شیفایان بدەی، یا ربی خودایە هیدایەتیان بدەی، یا ربی خودایە ئەوانەیشی مردوون خوایە گیان ڕەحمەتی خۆت دابەزێنیتە سەر قەبرەکانیان. خودایە قەبرەکانیان بۆ فراوان بکەیتەوە، خوایە شیفای نەخۆشەکانمان بدە یا رب العالمین، خودایە ڕەحم لە مردوەکانمان بکەی، ڕەحم لە ئێمەش بکەی کاتێ ئەچین بۆ لایان. آمين والحمد لله رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.